دەفەرری سیاسی هزبی دموکراتی کوردستانی ئێران لە ڕاگەێنندراوێکدا هدامی زیندانیانی سیاسی کوردی ڕزایشاری کەرەزیمەحکووم کرد بەپێی ئەو هەواڵانەی کە لە ڕاگەانە گشتەکانی کۆماری اسلامی دا بڵاوراونەتەوە ڕۆژی سێشەممە دزدەەی گەلاوێژی١ 1950 هتاوی بەرامبەر بە دووی ئاگۆستی 2016 زاینی ڕژیمی کۆماری ئسلامی ئێران ژمارەیەک لە زیندانیانی کوردی ڕزایشاری کەرەزی ئهدام کردووە. هەرچەند لە ڕاگەێندراوی دادگۆستری پارێزگای کوردستان کە لە تەلەڤزیۆنی ئۆ پارێزگایە بڵاوکرایەوە ئاماژە بەژمارە ئەم دام کراوانە نەکراوە بەڵام هێندی هەواڵ لەدەستدای کەژماارەیە دامکراوەکان لەدەکەات زیاتر نیشان دەدات ڕژیمی کۆماری سلامی ئێران هەر لەسەر تای هاتە سەرکاریەوە هدامی ئازادی خوازان ڕۆڵەکانی کورد جییابیران پەیرەوانی ئاین و ئاینزاکانی دیکە و بەگشتی پێشێلکردنی مافی مرۆڤ بە شێوەیەکی سیستماتیک و بربڵاووبڕێەوە بردوو و بۆ دامی هەر کامەشیان تۆمەی جۆرە و جوۆوری دوور لە ڕاستی و پاالداون بەڵام ئەو ڕوتە لەم دوانەدا ڕوو لە زیادبوون کردووە ئەوەش لە حالڵکدایە کە داوای بنەماڵیدامراوە بۆ دواییین دیدار داخوازی پیارەزری ئەوان بۆ پێداچونەوە با حکوومەکەیان و نامە و داوان مامستاایانی ئەهلی سنەت بۆ خامنەی و چەدەستگایکی حکومەی وڵامێکیان پێەراوەەوە ئادامکردنی ئەو کۆمەلە لە ڕۆلەکانیەوەی کورد لە ڕۆژی سێشتەمە دوازای گەاوێژ لە کاتێکدا بەڕێوەچوو کە بزووتنەوەی کورد لە کوردستانی ڕۆژللات ڕوو لەگەشو پەرگرتنە و ناڕزایەتی لە ڕژیم و دەستگا سەررکوتکەرەکان لە لووتکەی خۆیدایە ڕژیم پێی وایە کە بەم شێوەیە دەتوانێت خەڵک چاوتتررسم بکە و لە بەشداریکردیان لە خەبات پێشگیری بکات حزبی دموکراتی کوردستانی ئێران وێراای ماکومکردنیە دامی ئەم کۆمەڵە لە ڕۆلەکانی کورد بە هەرت بەهاانە و چۆمەدۆ پاالدانێک داوا لە رەکررااوەکانی دا کوکیکار لە مافی مرۆڤ و ڕێکراوە نێ و نەوەیەکان دەکات کە لە هەر ڕێگایەکی ممکنەوە هەڵی ڕگرتنی ئەدام لەلایەن کۆماری ئیسلامی ئێرانەوە بدەن و بەرامبەر بە نعادداڵەتەکانی دەستگای قەزای ڕژیم و دەکردنی حکمین ناڕەوە احتتراز بکەن. حیزببی دموکراتی کوردستانی ئێران دەفتەرری سیاسی سێزدەی گەلااوژی 1950 هتاوی بەرامبەر بە سەی ئاگۆستی 2016ی زایی.